یااللە خێر دیسان. کورە خێری چ؟ لۆ ئاگر لە نچوان دەباری چ بووە؟ کورە سومەیە نیە مێشکی بردم بە پرتە پرتی نازانم چی دەوێ بە قورعان سەرکار نازانم چی دەوێ ئەو ژنە. ئی کورە تۆ دەزانی بەس ئی تویە کورە وەڵا ئی من خراترە کاکە کورە وەڵا دەچمەوە مالێ پەڕۆکەش لە نچوانی بەستایە دەرێ سەڕەتانی لەسەری هاتیە. ئەشهەدو ما بیللە منیش ڕێک وایە سەرکار یەعنی نازانم دوو قسەی خۆش نازانی لەگەر من بکا. کورە من دەچمەوە کورە خەرک دەرکەی دەکاتەوە بۆنێکی خۆشی لۆ دێتن کورە ئەم دەرکەی دەکەمەوە بۆن دڕنی لێ دێ بۆن دڕن دێتە بەر چاوم ئەوجا لە جیاتی ئەوەی قاوەکەم لۆ بینی نیسکافەکەم لۆ بینی قسەش خۆشم لۆ بکاتن قایمەشی دێنتە دەرێ سابون نما تاید نما شەکر نما برنج نما ئەمن نازانم دێ تێر نەخۆرە گاسکردنە سێ کەس لەمارێ ئەوم ئەشای چرێ دەکەن. کورە کاکە من نازانم لۆ خواردن لە ماری بە بەشمان ناکا ئەمە دوو کەسین دوو کەس 15 کیلۆ برنج بۆ بەش مانگە چل ناکا لە بۆ دوو کەسی نازانم دەیداتە برای فڕێی دەدا دەیداتە مشک و پشیلان نازانم چی لێ دەکا. ئەمن و تو برا نینە؟ بەرێ وەڵا. بە جێ برای خۆ دەکەی؟ مادەم ئەوان ئەوهانە، مادەم ئەوان خەمیت دەنەمە، مادەم ئەوان جەوەشی خۆش لۆمە دروست ناکەن، جەوەشی ڕۆمانسی دروست ناکەن، وە ناکەن کە ئەمە دەچینەوە درمان خۆش بیتن، لێگەڕێ با لە بەین چار دیواران بی هەتا هۆرد و چاوی دەردێتن ئەگەر پێشت ناخۆش بیتن. کورە ئێهمالم کردیە سەرکار ئێهمالم کردیە ئەتو تخوا واز لەوە بینە ئەم بەخۆم لە مارێ جەوم نیە هاتی مەکنە تو جەوە چ بگۆڕم پێم برێ شت شەوە بچین جێ خۆش دیتیتەوە شتەک. کورە ئەگەر جێی خۆش نەیت تۆ ئەمن کو دێمە دوو تۆ جەوێکی خۆش جێیەکی خۆش بل پاکەت. سۆڵای سوکنایی بەدرت دام دە بڕۆ سارێ پێکە بڕۆ دەی. تەواو ئەوە عایدمە. کورە سەر کاردە نازانی تۆ شتێکی پێکە ماڵ. کاکە گیان. ئەو جارە چ بووە سومەیە؟ قوربانت بم کاکە بەخێرێی جا چیت بۆ باس کەم. پێم بڵێ چ بووە؟ ئەی دوێنێ شەویش درەنگ هاتەوە ئەوەندە چاوەڕێم کرد تا بورامەوە خەوم لێ کەوت بەیانیش زمانم سووتا کوتم دوێنێ شەو لە کوێ بووی کەچی تەوای ئەو ماڵە خەریک بوو بدا بە سەر و چاومدا وا تووڕە ببوو کاکە نازانم چی لێ بکەم ناوێرم قسەیەک بکەم ڕقی لێمە ڕق خێرا دژم ڕادەوەستێ. کچێ ئاخر سومەیە پێم گۆتی بە خۆشەویستی مێردی مەکە ئاخر بزانە ئەوەیە مەسیری خۆشەویستی هەمووی ئەوەی کە بەدوو خۆشەویستی کەتیە ئەوەیە مەسیرەکەی لەبیرتە ها چ پێ دەگۆتی؟ کاکە گیان منداڵ بووم مراهیق بووم نەمدەفامان ئینجا خۆشەویستی چاوی کوێر کردبووم من چوزانم ئەو زەلامەی لێ دەردەچێ. ناوەڵا بەدوو بێ مێشکەکەی خۆت کەتبووی لەبیرتە ها چت دەگۆ؟ کاکە گیان بەخوا نەهاتایەتی ئەمڕۆ سەری خۆم هەڵدەگرت دەڕۆیشتم لە بێکەسیان. کێ وەرە چووی؟ کاکە چی بکەم دەڕۆم دوایە مەیە تۆ نایەی لەبەر ژنەکەت ئاگات لە من نییە لێی جیا دەبمەوە گەیشتۆتە ئێرەم ئیتر ناتوانم تەحەمولم پێ ناکرێت. کچێ بێ مێشک لێی جیا دەبی و چ دەکەی کێ وەرە چی؟ ئەی ونیە تۆ برامی کاکە یەعنی نەیەمە ماڵەکەی تۆش. کچێ سومەیە باسی ماڵی من مەکە تو بەخۆت شیرازی ناناسی ها؟ کاکە تۆ برای منی من چ هەقم بە شیرازە یەعنی لەبەر ئەو نابێ بێمە ماڵەکەی تۆ بچمە کوێ ئەخ بۆیە دڵم سەر هەڵدەگرم و دەڕۆم. کچێ سومەیە بێ مێشک ئاگاداری خۆت بە ئاگاداری قسەکانت بە ئێستا تەلەفۆن لۆ بێ قیمەتێ دەکەم. کاکە گیان ئەوە بە قسەی خۆش تێناگا هەزارجار قسەمان لەگەڵ کرد. جوابیش ناداتەوە. دەزانم ئەوە حیسابمان بۆ ناکا کاکە گەورەیەک نیە لەو ماڵە باوکێک نیە کوێر بم بۆ خۆم دایکێکی لێ نیە کەس نیە وا ئاقڵ کات. هەمووی غەڵەتی خۆتە هەمووی غەڵەتی خۆتە هەر لە بیدایەتەوە غەڵەتی خۆت بوو پێم گۆتی ئاخر سومەیە مەیکە سومەیە مەیکە سومەیە مەیکە ئاخری چت کرد بەجێی خۆت کرد. کاک سەفین بەرە کاک سەفین. کاکە چ بوو نەگەڕایەوە؟ کاک سەفین بەقوربانت بم پێم گوت یەک سەعاتم پێ دەچی و دەگەڕێمەوە. عەزیزەکەم دەزانم وت گۆتیە بەس وا عەزیز مقاول دێتە سە پڕۆژەی. ئێ باشە کاک سەفین نەیگۆ کەنجین دێم؟ کاکە دەرێ نیو سەعاتی دیکە دێم. باشە باشە وە دێم باشە باشە کاک سەفین باشە چی لە بوو؟ ئیشێ تەلەفۆنیان لۆ کردم دەبی فەوڕی بڕۆم. کاکە بۆ مقاولەکە کوێ؟ دێ بەخۆم دوایە تەلەفۆن دەبۆ دەکەمەوە باشە تەلەفۆن دۆ دەکەمەوە. من چی بکەم بە تەنیایی چەند بێکەسم ئەویش ڕۆی کەسم نییە ئاخر بۆیە ئاوام لێ دەکا دەزانێ بێکەسم با تەلەفۆنێک کەم بۆ مەعسومە بەشکو ئەو بە فریام بێت. ئەلۆ مەعسومە گیان چۆنی بەقوربان. سومەیە باشی گیانەکەم چیەوە بۆ دەگریەی؟ دیسان لەگەڵ کاروان بە. بەشەڕاتم. شتێکت پێ بڵێم هەر هەمووی خەتای خۆتە هەر هەمووی. ئەرێ هەر کەسەوە هەڵدەستێ دەڵێ خەتای تۆیە ئەرێ من چی بکەم ها چی بکەم چی لێ بکەم وەختێک لە قسەم تێ ناگا. دەزانی مەوزوع چیە بابە لێی جیابەوە سەت جارم پێ وتی لێی جیابەوە وەڵڵاهی لەوەتی ئەمن لە ئەکرم جیا بوومەتەوە ئیسڕاحەتم کردیە بابە پیاو ئەگەر پیاوانە نەبوو بۆ نابێ لەگەڵی بژی. یانی مەعسومە لەوەتەی تۆ جیا بویتەتەوە مورتاحی؟ زۆر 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 مورتاحم جا ئەگەر ئەتوش بەقسە مەکەی لێی جیابەوە ئەگەر نا دەبێ هەتا هەتایە ئەو ژیانە ناخۆشە ببەیە سەر. دەزانم بەخوا کەس بەزۆر ئاقڵ نابێ ئەوە بەزۆر بۆ من نابێتە بەشەر من دەڵێم جیا دەبمەوە بەس کەس نیە یارمەتیم دا دەستم بگرێت. ئێ باشە باشە ئەدی ئەو برا مل ئەستورەت لۆ یارمەتیت نادا. لەبەر ژن و منداڵی بۆ ئاگای لە منە دەزانێ خوشک چیە. وەڵاهی نازانم ئێستا ئەتهەوێ چ بکەی. بەخوا مەعسومە کەسێک بێ یارمەتیم دا یەکسەر لێی جیا دەبمەوە ئەوە کەی ژیانە ئەوە کەی حاڵە منی تێدام. ئێ باشە لەم هەفتەیە مەجالم هەبێ پێکەوە دەچینە لای مەحامی. ئێ مەعسومە گیان مەحامی پارەی دەوێ دادگا ڕۆیشتن دەبێ بەدوایدا بڕۆی مەجالی دەوێ من بە گیرفانی بەتاڵ بۆ کوێ بڕۆم. خوشکم ئەزانی چی ئەمن پارەکەت دەدەمێ دواتر کە جیا بوویەوە و وەزعت باشتر بوو پارەکەم بۆ بگەڕێنەوە. بەڕاست مەعسومە یانی یارمەتیم دەدەی؟ ئەی بۆ قوربانی دەستت بم خوا تۆم لێ نەستێنێ بەس نەبوو تۆش هەبووی. ئائا کچێ ئەدی ئێمە هاوڕێ نین؟ هاوڕێ دەبێ لەم ڕۆژانە بە کەلکی یەکتر بێ. ئەی بە قوربانی تۆ بم بەس پێم بڵێ کەی مەجالت هەیە بڕۆین؟ لەم هەفتەیە هەر کاتێک مەجال هەبوو تەلەفونت بۆ دەکەم و پێکەوە دەچینە لای مەحامی. ئەم هەفتەیە؟ باشە بە قوربان ڕۆژێک زووتر بەس ئاگادارم کەوە باشە؟ هیچ خەمت نەبێ خۆشت دڵتەنگ مەکە بەخوا منیش ژیانم وابوو کە جیا بوومەوە ئێستە ژیانێکی زۆر خۆش و بێ خەمم هەیە تەلەفونت بۆ دەکەمەوە. خوات لەگەڵ بێ خوات لەگەڵ بێ.